لەبەر ئاوێنە. لەبەر ئاوێنە چاک و چۆنی لەگەڵ خۆمدا دەکەم. خۆشەویستی لەگەڵ خۆمدا دەکەم. سەما لەگەڵ عەتر و بۆندا دەکەم. لەگەڵ حاڵی خۆم چاک و چۆن دەکەم. بای بای لەگەڵ مرچ و مۆندا دەکەم. بای بای لەگەڵ مرچ و مۆندا دەکەم. پێزانین بۆ هەستەکانم دەکەم. دەست خۆشی لە دەستەکانم دەکەم. ئاشقی ئەم دڵ و چاوەم دەبم. حەیرانی ئەم قژە خاوەم دەبم. دڵ پڕ لە میهرەبانی و سۆز دەکەم. ڕیشی تاشراو لە خۆم پیرۆز دەکەم. ماڵاوایی لە خامۆشی دەکەم. پەیمانی ئەبەدی بە شارۆشی دەدەم. پەیمانی ئەبەدی بە شارۆشی دەدەم. دەڵێم وەک هەناسە خوێن دەبەخشن بە دڵ و گژ ئەندامانی لەشم. بە دڵ و گژ ئەندامانی لەشم. سینە وەک باخ پڕ هەناسە دەکەم. خۆم بێ خەم لە هەرچی باسە دەکەم. وەک هاوڕێ لەگەڵ خۆم پیاسە دەکەم. بە ئایەتی خوا بە جوانترین مەخلوق بە فەخرەوە خۆم پێناسە دەکەم. بە فەخرەوە خۆم پێناسە دەکەم. لەگەڵ گەشبینی خەتمی خەم دەکەم. ڕۆح و هەست و نەست خاترجەم دەکەم. لە ژوورە تاریکەکانی ناخدا ڕابووم لە دژی خەفەت و ئاخدا. دڵ لە سینەمدا ئیقامە دەدەم، خۆم ئیرادەی خۆم ئیدامە دەدەم. خۆم ئیرادەی خۆم ئیدامە دەدەم. کەسێ ناتوانێ خۆی خۆش بوێ، کەسێ نەتوانێ خۆی خۆش بوێ، با بە درۆ نەڵێ فڵانی خۆش دەوێ، با بە درۆ نەڵێ فڵانی خۆش دەوێ. لە هەست ئیفلاسە. ئەگەر حاڵی بێ لە هەست ئیفلاسە ئەگەر حاڵی بێ لە ئیشقی خۆیدا هەر کەس خاڵی بێ لە ئیشقی خۆیدا هەر کەس خاڵی بێ.